حکومەتەکەی هەژمونی پارتی کۆبووە. بەبێ ئەوەی هیچ بڕیارێکی نوێ بدات لەبارەی گۆڕانکاری لە سیستمی پاشەکەوتی موچە و دابەشکنی موچەی فەرمانبەراندا لە ڕاگەیاندرایەکە لە دوای کۆبوونەوەکە ئەنجومەنی وەزیران بەبێ جوێدانە نیگەرانی و ناڕەزایی فەرمانبەران و مامۆسایان و توێژە جیاجیەکان چەند تەوەرێکی ناو کۆبوونەوەکەی ئاشکرا کرد، وەک ئەوەی بڵێیت کێشەی ئەم میلەتە ئەوە بێت بزانن بە شەفافی لەو کۆبوونەوەدا باسی چی کراوە. ئەم ئەنجومەنی وەزیرانە هەنگاوی بە ئەلەکترۆنی کردنی موچەی فەرمانبەران بە هەنگاوێکی گرنگ وەسف دەکا بەبێ ئەوەی ئاگای لە کار و کردەوە و بڕیارەکانی خۆی بێ کە لە ڕابردوودا دەری کردوون و سەرجەمیان پێچەوانی ئەم هەنگاوانەی ئێستاە. دەستخۆشیان لێ دەکەم و هەنگاوێکی گرنگە بۆ ئەو پرۆسەی چاکسازی لە هەرێمی کورسستان. ئەوە تا ئێستا سەرۆک و جێگر وەزیر و گزیری حکومەتیان پێشخۆیان داوە مژدەی بە ئەلەکترۆنی کردنی موچە دەداتە فەرمانبەرەکانی، وەک ئەوەی خەڵک لەسەر ئەوە پەکی کەوت بێت موچە بەچی و لە ڕێگەی چی ئەوە بگرێت. فەرمانبەرێک دەڵێت کام سیستمی ئەلەکترۆنیە لە کام بانکەدا لە ماوەی ڕابردوودا نزیکەی 48 بانکتان مایە پوچ و فلاس پێکردووە، هەرچی پارەی کاش بوو برتان و خواردتان، کەس نەیزانی چۆن و بۆ کوێتان برد. هەر خۆتان لە ماوەی ساڵانی ڕابردوودا باسی پارەی بانکەکانی دەرەوە و کۆمپانیای هاوبەش و فەردە دۆلاری ناو ژێرزەمینەکانتان دەکرد. هەر لەو ڕاگەیاندراوەی ئەنجومەنی بەناو وەزیرانی هەرێم بڵاوی کردوتەوە تەوەرێکی تری کۆبوونەوەکە باز لە شەڕی موسڵ بووە، وەک ئەوەی هەرچی چەک و جبەخانەی سەربازی ئامادەکراو بۆ شەڕی موسڵ کاری ئەم ئەنجومەنی وەزیرانە بێت، لە کاتێکە ئەمە ئەرکی ئەو وەزارەتی پێشمەرگە و ژووری ئەمەلیاتانەیە کە لە نێوان سوپا و پێشمەرگە و ئەمریکا وڵاتانی هاوپەیماناندا پێکێنراوە. هەر لەو ڕاگەیاندراوەدا هاتووە سەرۆکی ئەنجومەنی وەزیران بە گرنگی و باز لە پرۆسەی شەفافیەت دەکات بەتایبەت لە دوای ئەو ڕێکەوتنەی نێوان حکوومەت و کۆمپانیای دیلۆت، بەڵام دیارە بیریان چووە ڕابردووی کۆمپانیای دیلۆت چی بوو و چۆن بووە. خۆ ئەگەر لەسەر بنمای ئەو ڕێکەوتنە هیوای بەگەڕانەوەی متمانەی هاوڵاتیان بێ بۆ حکوومەت، ئەوە ئەو تۆزە متمانەیەش کە هاوڵاتیان بە حکوومەتی بوو نایمێنێت. هەر لە کۆبوونەوەکەی ئەمڕۆی ئەنجومەنی وەزیراندا بە شانازیەوە باز لە کەمکردنەوەی خەرجیەکان دەکات، هاوڵاتیەک دەپرسێت لەم کاتی خەیرانی داراییەدا خێرە ئەم هەموو فیستیڤاڵ و بانگێشکردنی گۆرانی بێژوشەوە ئاهەنگا ئەی خەرجیەکانی ئەمانەتان بۆ کەم نەکردەوە؟ پێمان ناڵێن لەسەر حسابی گیرفانی چێ بووە؟ وا سێ ساڵە هاوڵاتیان و موچەخۆرانی ئەم هەریەمە بەدەست قەیرانێکی بە زۆر سەپێندرا و دروستکراوە دەناڵێنن، بەڵام جگەل لە سەپاندنی سیستمێکی بە زۆر سەپێندرا و کە سیستمی پاشەکەوتی موچەیە هیچ هەنگاوێکی ترتان نەنا. هەر لە بەشێکی تری ئەو ڕاگەیاندراوەدا باز لە پرۆسەی دامەزراندنی نوێ دەکات بە پێی پێویست، لە کاتێکدا تا ئێستا بە هەزاران دەرچووی ساڵانی ڕابردوو هەیە لە چاوەڕوانی دامەزراندندان. خۆ ئەگەر لە ڕابردوودا بە سیستمێکی باش و بێدەستێوەردانی حزبی پرۆسەی دامەزراندن هەبوایە، ئەوە ئێستا هیچ کێشەیە نەدەبوو لە میلاکاتی حکومیدا. ئەنجومەنی بەناو وەزیران دامەزراندنی یەکەکانی زانیاری لە گشت دامودەزراکانی هەرێمی کوردستاندا وەک تەوەرێکی سەرەکی ناوی بردووە، بەڵام هەموو ئەو ڕاپرسی بۆ چوونی پەیمانگە ئەکادیمی و دەستگای ڕاگەیاندانە بەسن بۆ ئەوەی کە ڕایگرشی باوەڕ بەم هەوڵانەی حکومەت نەکات لەبارەی دامەزراندنی دەستگایەکەی زانیاری. شارەزایەکی ئیداریش دەڵێت ئەمەی ئەمڕۆ حکوومەت خۆی پێوە سەرقاڵ کردووە هیچی لە دۆخی ژیانی موچەخۆران و هاوڵاتیان ناگۆڕێت، بۆیە ئەوەی هاوڵاتیان ئومێدیان پێی نەمابێت بڕیار و بەڵێنە بێکردارەکانی ئەم حکومەتەیە.